لارەکانی هەفتەی 34 خولیاسێرەکانی عێراق و لەسەر یاریگای یانەی سلێمانی ناسراو بە مەلعەبەکە. نەورۆز لە یاریەکی بەهێز ڕوبەڕووی نەجەف بیەوە. شین پۆشەکانی میوان هەرزوو فشاریان خستە سەر گۆڵی خاوەن خاک و لە خولەکی سێ محەممەد داود نەجەفی با گۆڵی یەکەم پێشخست. غزلان أن يصل بانتصار آخر لهذا المدرب في هذه المباراة على حساب نوروز. ولاحظ بێدەنجی باڵی بەسەر یاریەکەدا کێشا. نەورۆز بەم دوو هێرشە بەدرەنگە و وەڵامی نەجەفی دایەوە. مەترسی خستە سەر گۆڵەکەی بەڵام گۆڵی لێوە بەرهەم نەهات. هەر بۆیە نیوە یەکەم بەم ئەنجامە و بە پێشکەوتنی نەجەف کۆتایی هات. لا نیوەی دووەم نەجەف دەستی بە فشارەکانی کردەوە بۆ تۆمارکردنی گۆڵی دووەم. حازم مەستووری تونسی لە خولەکی پەنجاویەک پێی گەیشت. الله على هدف جميل، الله على هدف جميل. فريق النجف بهدف تقدم. لاحظ الإعادة، لاحظ المرور للمستوري ولعبها بذكاء من فوق الحارس شومان أحمد حارس المرمى لمرمى. هەوڵەکانی نەورۆز بۆ گەڕانەوە بۆ کەشی یاریەکە تەواو لاواز بوو. لە خولەکی 69 نەجەف ئەم گۆڵەشی تۆمار کرد. یاردەدەری ناوبژوان بە بیانی ئۆفساید ڕەتی کردەوە. دوای گەڕانەوە بۆ ڤار ناوبژوان گۆڵەکەی دۆمەنیک مێندی سەنیگالی بۆ نەجەف ئەژمار کرد و نەورۆزی بێهیوا کرد لە گەڕانەوە. سجل في مرمى الحدود وسجل في مرمى نوروز. لاحظ الإعادة، بالفعل محمد قاسم لم يكن متسلل، لم يكن متسلل محمد قاسم، لم يكن متسلل محمد قاسم اللي هيئها لدومينيك مندي. لەم حاڵەتە ناوبژوان لێدانی سزای بۆ نەورۆز ئەژمار کرد بەڵام دوای گەڕانەوە بۆ ڤار لێی پاشگەز بیەوە. کوڕانی شاری سلێمانی حەلی تۆمارکردنی گۆڵیان پێ نەبوو. هەر بۆیە نەجەفی میوان بە 3 گۆڵی پاک لە نەورۆزی بردەوە. بەم شێوەیە نەورۆز بە پەنجاوی خاڵەکەی لە خانەی حوتەمی ڕیزبەندی مایەوە. نەجەفیش پێگەکەی لە خانەی چوارەم باشتر کرد و کۆی خاڵەکانی بۆ 62 خاڵ بەرز کردەوە. حوسێن محەممەد، کەناڵی پێام.